السلام علیکم قوتابیانی خۆشەویستم کاتۆم و کاتێکتان باش شۆگمان ساڵمەر خۆشحاڵم لەوانەیەکی تر لەگەڵێوی خۆشەوی شادەبمەوە لەم وانەیەش هەڵەسین بە شیکارکردنی یان بڵین تەرجومەکردن و خوێندنەوەی ئیپسۆدی 8 لەگەڵمان بن بەشی ئیپسۆدەکان گەیشتینە ئیپسۆدی 8ام ئیپسۆدی 8 بزانین چیەڵێ ئیپسۆد 8 from Fort Kearney to New York Harbor واتە لە وێزگەی فۆرت کێرنی بۆ بەندەری نیویۆرک لەگەڵمان بن قوتابیان. Fogg was preparing to follow the Indian to the south and rescue Passepartout. واتە Fogg خۆی ئامادە دەکرد بۆ ئەوەی بە دوای هیندیەکاندا بگەڕێت بۆ باشوور و پاسپارتوت ڕزگار بکات. He asked the captain and sailors from Fort Kearney to go with him. داوای لە کاپتن و سەربازەکانی فۆرت کێرنی کرد کە لەگەڵیاندا بچن. زۆر باشە لەگەڵمان بن قوتابیانی خۆشەویست. The captain said, I cannot leave the fort to save just 3 people. کاپتنەکە وتی ناتوانم وێزگەکە بەجێ بهێڵم بۆ ئەوەی تەنها 3 کەس ڕزگار بکەم. They might already be dead, then I will go alone. لەوانەیە مردبن ئەوە من بە تەنیا دەڕۆم ئەگەر وابێ. Passepartout saved all of our lives and بزانین چیتر said Fogg واتە Fogg وتی پاسپارتوت ژیانی هەمومانی ڕزگار کرد. When he heard this, the captain changed his mind and sent 30 of his men to help Mr. Fogg. Fogg وتی کاتێک ئەمەی بیست طبعا عفو Fogg وتیوت و کاتێک کاپتنەکە ئەمەی بیست کاپتنەکە بیرۆکەی گۆڕا و 30 لە پیاوەکانی یان لە پیاوەکەی نارد بۆ ئەوەی یارمەتی بەڕێز Fogg بدەن. Mr. Fogg made a promise to the sailors. I will give you 5,000 pounds to share if we rescue the prisoners. بەڕێز Fogg بەڵێنی بە سەربازەکاندا 5,000 پاوندتان پێدەدەم بۆ ئەوەی هاوبەشی بکەن ئەگەر زیندانەکان ڕزگار بکەین. Mr. Fogg was very worried when Mr. Fogg asked him to stay at the fort and look after Auda. بەڕێز فیکس زۆر نیگەران بوو زۆر پێی سیر بوو کاتێک بەڕێز Fogg داوای لێکرد لە وێزگەکەدا بمێنێتەوە و چاودێری ئاودا بکە. If the detective was not there to watch him, Fogg might try to escape. ئەگە بەڕێز فیکس لەوێ نەبوایە یان لەوێ نەبێت بۆ ئەوەی سەیری بکات ڕەنگە Fogg هەوڵی هەڵاتم بدات چونکە Mr. فیکس زۆر بەدوای Mr. Foggەوەیە. Mr. Fogg gave Auda his bag with all the money inside and said goodbye. بەڕێز Fogg جانتاکەی دا بە ئاودا کە هەموو پارەکەی لە ناو بوو ماڵاوی لێکرد سێری کە Mr. Fogg چەندێ زۆرزانە چوو جانتاکەی بدا بە خاتو ئاودا بۆ ئەوەی گومان لای Mr. Fogg دروست نەبێ بلێ ناگەڕێتەوە چکە هەموو پارەکەی لای ئەودانە. The man left at midday and Auda waited at the station. پیاوەکان نیوەڕۆ ڕۆیشتن و ئاودا لە وێزگەکە چاوەڕێی کرد. بەشێکی تر She thought that Mr. Fogg was the bravest man she knew. ئەو پێیوا بوو کە بەڕێز Fogg ئازاترین پیاوە کە دەیناسێ. A few hours later the train engine returned to the station. دوای چەند کاتژمێرێک بزوێنەری شەمەندەفەرەکە گەڕایە وێزگەکە واتە مەبەستی تەنها بزوێنەرەکە نییە مەبەستی وێ شەمەندەفەرەکە گەڕایەوە شوێنی مەبەست و گەڕایەوە وێزگەکە. The driver was hard but was now well enough to drive the engine back to the carriage. واتە شۆفێرەکە بریندار بوو بەڵام ئێستا ئەوەندە باش بوو کە بزوێنەرەکەی لێ خوڕیوە بۆ گالیسکەکان. گالیسکە بەسی و عاربانانەیە. The passengers got on the carriages and the train slowly moved out
of the station. سەرنشینەکان سواری گالیسکەکان بوون واتە سواری فارغۆن و ئاربانەکان بوون. شەمەندەفەرەکە هێواش هێواش لە وێزگەکە هاتە دەرەوە. دواتر Auda and Mr. Fix did not get on the train but stayed at the station to wait for Fleece Fogg. طبعا ئاودا و فیکس سواری شەمەندەفەرەکە نەبوون بەڵام لە وێزگەکەمانەوە بۆ ئەوەی چاوەڕێی Fleece Fogg بکەن. It was very cold and it was snowing. زۆر سارد بوو بەفر دەباری. It started to get dark and Auda could not sleep. She sat and waited all night. دەستی کرد بە تاریکی و ئاودا نەیتوانی بخەوێت بە درێژایی شەو دانیشت و چاوەڕێی کرد. If Fleece Fogg did not appear, she did not know what she would do. ئەگە Fleece Fogg دەرنەکەوێت نەیدەزانی کە چی دەکات یان چی بکات. But then at 7 in the morning Mr. Fogg appeared with Passepartout and the sailors. بەڵام دواتر کاتژمێر حوتی بەیانی بەڕێز فۆگ لەگەڵ پاسپارتوت و سەربازەکان دەرکەوتن. Auda was very happy to see them. Where is the train? asked Passepartout. Gone, answered Mr. Fix. And next train does not leave until the evening. Auda زۆر دڵخۆش بوو بۆ بینینی ئەوان. پاسپارتوت پرسی شەمەندەفەرەکە لەکوێیە؟ بەڕێز فیکس وەڵامی دایەوە وتی ڕۆیشتووە شەمەندەفەرەکەی داهات و تام ئێوارەیە ناڕوات. واتە هێشتا چانسیان هەیە. Mr. Fogg now found himself 20 hours behind time. ئێستا بەڕێز فۆگ خۆی بینیوە کە 20 کاتژمێر لە کێوە دواکەوتووە. If they could not get to New York by 11th December at 9 o'clock in the evening, then they would be too late. ئەگەر نەتوانن تا 11 کانونی دووەم کاتژمێر 9 ئێوارە بگەنە نیویۆرکەوە زۆر درەنگ دەچوون واتە زۆر درەنگیان پێچوو. Passepartout was very upset and felt bad because he thought that everything was his fault. Passepartout زۆر دڵتەنگ بوو و هەستی بە خراپی دەکرد چونکە پێی وابوو هەموو شتێک خەتای ئەوە. Mr. Fix then asked, Sir, do you really have to be in New York on 11th? Yes, it is. Very, very important, answered Mr. Fogg. Then I might have an idea. پاشان بەڕێز فلیس یان بەڕێز فیکس پرسی کاکە ئایا بەڕاستی دەبێت لە 11 مانگدا لە نیویۆرک بیت؟ فۆگ وەڵامی دایەوە بەڵێ زۆر گرینگە ئەوە ڕەنگە بیرۆکەیەکم هەبێت و بیرۆکەیەکی لەوانە بۆ پێیا بوو. There's a man who has offered us a sledge with sails. واتە پیاوێکەیە کەشتیەکی پێشکەش کردوین. If we use it, we can travel across the snow, Fix suggested. ئەگەر بەکاری بێنین دەتوانین بەسەر بەفرەکەدا کەشت بکەین. Fix پێشنیاری کرد. باشە. There was no time to lose. They all climbed onto the open sledge and started the 200-mile journey to Omaha, Nebraska. کات نەبوو بۆ لەدەستدان هەمویان سەرکەوتنە سەر خلیسکە کراوەکە و دەستیان بە گەشتە 200 میلەکە کرد بۆ ئۆماها لە ویلایەتی نەبراسکا. They traveled across the snow at a speed of 30 miles an hour. بەخێرایی 40 میل لە کاتژمێرێکدا بەسەر بەفرەکەدا دەڕۆیشتن. It was a cold and dangerous journey and Passepartout shot at wolves that came near the sledge. گەشتێکی سارد و مەترسیدار بوو. پاسپارتوت تەقەی لە گورگەکان دەکرد کاتێ لە نزیک خلیسکێنەکە هاتەبوون. نزیک خلیسکێنەکە دەبوونەوە. زۆر باشە. When they arrived in Omaha, there was a train waiting to leave to go to New York.
The four travelers jumped on the train and it moved out of the station. کاتێک گەشتنە ئۆماها شەمەندەفەرێک چاوەڕێ ڕۆیشتن بوو بۆ ئەوەی بچێتە نیویۆرک. چوار ڕێبوارەکە بازیان بەسەر شەمەندەفەرەکەدا و لە وێزگەکە ڕۆیشتن. The next day, the 10th December, the train arrived in Chicago. ڕۆژی دواتر دەی کانونی دووەم شەمەندەفەرەکە گەیشتە شیکاگۆ. باشە. They immediately got on another train and in minutes they were moving towards New York. In the end, Fleece Fogg, Passepartout, Auda, and Mr. Fix arrived in the city of New York at 11:15 in the evening on 11th December. یەکسە سواری شەمەندەفەرێکی تر بوون و لە چەند خولەکێکدا بەرەو نیویۆرک دەڕۆیشتن. لە کۆتاییدا فلیس فۆگ، پاسپارتوت و ئاودا فیکس لە کاژمێر 11 و چارەگی ئێوارەی 11 کانونی دووەم گەیشتنە شاری نیویۆرک. They were too late. The China, the ship that was going to Liverpool, was already at sea and on its way to England. زۆر درەنگ بوو. The China واتە ناوی چین بوو، ئەو کەشتی کە دەچووە لیڤەرپول لە ئێستاوە لە دەریادا بوو لە ڕێگا بۆ ئینگلتەرا، واتە چووە ئینگلتەرا. The travels were sad and disappointment and decided to go to the St. Nicholas Hotel on Broadway to get some sleep. گەشتیارەکان دڵتەنگ و بێهیوا بوون، بڕیاریاندا بچنە هۆتێلی سان نیکۆلاس لە برۆدوەی بۆ ئەوەی کەمێک بخەون. It seemed that there was now no hope of finishing the journey in 80 days. وا دیار بوو ئێستا هیچ ومێدێک نەبوو کە لە 80 ڕۆژدا گەشتەکە تەواو بکات. زۆر باشە ئێستا دێنە لای پرسیارەکانی ئیپسۆدی 8م. Episode 8 from Fort Kearny to New York Harbor لە وێزگەی فرۆنت کێرنیەوە بۆ بەندەری نیویۆرک. Answer the groups of questions with one sentence. وەڵامی گروپێک پرسیار بدەوە بە یەک ڕستە. بزانین مەبەستی چییە لەو گروپە پرسیارە و یەک ڕستە. At what time did Fogg go? لە چ کاتێکا Mr. Fogg ڕۆی؟ Where did he go? بۆ چۆ ڕۆیشت؟ Who with? لەگەڵ چیە؟ And to do what? چی دەکرد؟ At midday لە ناوڕاستی ڕۆژ نیمەڕۆ Fogg went south with 30 sailors to rescue Passepartout. واتە 30 کەس لەگەڵ خۆیان بردی Mr. Fogg بۆ ئەوەی پاسپارتوت ڕزگار بکەن. What was the engine driver well enough to do a few hours later? What did the passengers do? And what did the train do then? طبعا what was the engine driver well enough to do a few hours later? ئایا باش بوویەوە ئەو کەسێکەوە سایق بوو؟ What did the passengers do? ئایا سەرنشینەکان چیان کرد؟ ئەی باشە قیتارەکە خۆی چی لە شەمەندەفەرەکە؟ He felt well enough to drive back to the carriage. واتە زۆر باشەوە بوو و هەستی بە باشی کرد بۆ ئەوەی دیسانەوە شەمەندەفەرەکە لێ بخورێت و عاربانەکان بەیەکەوە ببەستێن. Then the passengers got on the carriage. واتە سواری فارغۆن و ژوور و عاربانەکانی شەمەندەفەرەکە بوون. And the train moved out of the station. واتە شەمەندەفەرەکە دەستی کرد بە ڕۆیشتن لە ناو وێزگەکە چوویە دەرەوە. پرسیارێترمان هەیە لێ Where did Auda stay? لە چۆ مایەوە ئاودا؟ What with لەگەڵ چی؟ And for how long? بۆ ماوەی چەندێک؟ She stayed at the station with Fix until 7 in the following morning. واتە لەگەڵ Mr. Fix مایەوە بۆ ڕۆژی دواتر حوتی بەیانی. How far did Fogg and the others travel across the snow? On what and how fast? طبعا لێ how far چەندێک Mr. Fogg لەگەڵ ئەوانەی تر گەیشتن واتە ڕۆیشتن
بەناو ئەو بەفر و بڵین ئەو شوێنە ناخۆشانە on what بە چی ڕۆیشتن and how fast چەندێ خێرا بوون. They went to Omaha, Nebraska. طبعا چوونە Omaha لە Nebraska on an open sledge at speed of 40 miles per hour. بە خێرایی 40 میل لە کاتژمێرێکدا بە کەشتیەکە یان بڵێن بە کەشتی ناببورن بە عاربانەیەک وەکو گالیسکەی پێڵن بەسەر بەفرا ڕوا خلیسکێنە بڵین بەڵام نەفەری تیا جێ بێتەوە بۆ شتە ڕۆیشتن. Where did they get to next day? ئایا ئەوان گەیشتنە چۆ ڕۆژی دواتر. What did they do there? چیان کرد و what were doing soon after that? و هەروەها لە دوای ئەوەشەوە چیان دەکرد. They got to Chicago, چوونە شیکاگۆ واتە گەیشتنەویانە. They jumped on another train واتە چوونە ناو کەشتێکی ترەوە. Soon they were moving towards New York واتە بە زووترین کات دوای ئەم شتانە گەیشتنە نیویۆرک. When the travelers got to New York کەی گەشتیارەکان گەیشتنە نیویۆرک. Where was their ship already? So how did they feel and what did they decide to do? طبعا ئایا گەشتیارەکان گەیشتنە نیویۆرک ئایا کەشتیەکان ئامادە بوو. So how did they feel? ئایا هەستیان چۆن بوو and what did they decide to do? ئایا بڕیاری چیان دابوو. When they got to New York at 11:15 کاتێک کە گەیشتنە نیویۆرک سەعات 11:15 خولەک on 11th December لە 11 December their ship was already on its way to Liverpool. کەشتێکیان ئامادە بوو بۆ لیڤەرپول. So they decided to go to the San Nicolas Hotel on Broadway. بۆیە بڕیاریاندا بچنە ئۆتێلێک لە سان نیکۆلاس یعنی ئوتێلەکەیان بەناوی سان نیکۆلاس بوو لە برۆدوەی.